لە ڕووداوێکی سەیردا پۆلیسی هەولێر ماوەی یەک هەفتەیە مامۆستایەکی ناحیەی قەسرەی دەستگیر کردووە بە بیانووی ئەوەی ناوی هاوشێوەی ناوی تۆمەتبارێکە کە لە ساڵی 1995 لە گوندی سێگردکانی دەشتی کۆیە کەسێکی کوشتووە، لەو کاتەشدا ئەم مامۆستایە تەمەنی تەنیا 6 ساڵان بووە. ڕۆژی یەکشەممەی ڕابردوو مامۆستا عەلی عەبدوڵڵا دەچێتە نووسینگەی پاسپۆرت لە قەزای سۆران، لەوێ ڕەوانەی پاسپۆرتی هەولێر دەکرێت، هەر لەوێ دەستگیر دەکرێت، چونکە ناوەکەی هاوتای ناوی تۆمەتبارێکە، لەو کاتەوە تاوەکو ئێستا ئازاد نەکراوە و دەستی دەستی زۆر بە کەسوکارەکەی کراوە. برام عەلی عەبدوڵا لە ڕۆژی 26 یەکشەممەی هەفتەی ڕابردووە زیندانی کراوە بە بیانووی کە ناوی لێک چووە لەگەڵ ناوی تاوانبارێک کە لە ساڵی 1996 قەتڵێکی کردووە. لەو ڕۆژیەوە زیندانی کراوە لە کاتێکدا برام تەمەنی لەو کاتەدا نزیکەی 7 ساڵان بووە، خۆی لە دایکبووی ساڵی 1989. بەم بۆنەوە ئەم خێزانی قوربانیەکەش هاتوونەتە سەرخەت کە برایەکەم بێتاوانە و لە هیچ و یاخود بەبێ بیانوو دەستگیریان کردووە. گوتیانە لە ڕۆژ یەکشەمەدا دێنە بەردەم دادوەر و بێتاوانی ئەم کوڕە دەسەلمێن، لە کاتێکدا برام گرێبەستە و مامۆستا. بەم هۆیەوە ئێمەیان تووشی سەرئێشەیەکی زۆر کردووە و بەهۆی تاخیرکردنی مامەڵەکانەوە لە هەولێر و دواترش چەند مەسەلەن ڕۆژێک بە بیانی ئەوەی کە بەڕێوەبەری پۆلیس دانەنیشتووە یاخود دواتریش ئۆتۆمبیلی گواستنەوەی زیندانی نەبووە بۆ کۆیە مامەڵەکەی تاخیر کراوە. ئێستا ئێمە چاوەڕێن لە ڕۆژی یەکشەمەدا دادوەر بڕیاری کۆتایی بدا و دواتر ئەبێت قەرەبووی مادی و مەعنەوی عەلی عەبدوڵا بکرێتەوە. بە حەیاتی کوڕی من ئێستا ئەوێندەری نەدیتیە ئەوە یەکەم جارە بچێ کۆیە چێویش بە سجنیانە بەنەگەدا نەیدیتیە. کەسوکاری مامۆستا عەلی گلەیی لە بەرپرسانی حکومەت دەکەن بەوەی وەک پێویست نەتوانراوە مامەڵە لەگەڵ دۆسیەکەدا بکەن، چونکە کوڕەکەیان بێتاوانە و هیچ شتێکی لەسەر نییە و بە بیانووی جۆراوجۆر نەبراوەتە بەردەم دادگا و ئازاد نەکراوە. بە هەزاران ناو وێکەچی داوا لەو حکومەتەیە کەم ئەگەر ئەو جارەشی دیکە ئەو خەڵکەی بەلاش تووشی گرتن و ئەو شتانە نەکا، ئەنی ئەوڕۆ بەڕاستی ئەوڕۆ لە منە سبەینێ لە یەکی دیکەیە. داوا لە دام و دەزگای حکومەتەکەم بە ڕێک و پێشی بە زۆر بە جوانی داوا بکە لە ئەمری قەزای چۆمانم نەحیە قەسرێمە سبەینێ بێ بە ژکەلۆکەی لێ بکۆڵیتەوە بچی لەوێن دەر لێوە کۆڵی نەک ئەمن بگری و دەژۆرێم بکە. سبەینێ دەبێ حکومەت بچی لەوێندە لەو شتەی بکۆڵیتەوە لێرەش لەو شتەی بکۆڵیتەوە، نەک ئەمن بگری و دە زیندانم کە سبەینێ بمنێریتە تەقتەق و کۆیێ بمنێریتە گوێڕ و مەخمووران. شارەزایەکی یاسایی پێیوایە، لە ڕووی یاساییەوە مامەڵەیەکی ناتەندروست بەرامبەر مامۆستا عەلی ئەنجامدراوە، چونکە نابێت تۆمەتبار زیاتر لە 24 کاتژمێر ڕابگیرێت و دەبێت ببرێتە بەردەم دادوەر. ناکرێت هاوڵاتییەک بە هۆی موتابەقە بوونی ناوەکەی لەگەڵ هاوڵاتییەکی تری تاوانبار کە لە ساڵی 1996 ڕووی داوە بە بیانووی ئەوەی 6 ڕۆژ لە تەوقیف بکرێت، چونکە لە ڕووی یاساییەوە لە ماوەی 24 سەعاتدا دەزگا ئەمنیەکان و دەزگاکانی دادوەری دەبێ تەحقیق لەم مەسەلەیە بکەن و سەرەداوێک لێ بدۆزنەوە، ئەگەر زیاتر تەجاوزی کرد لەم حەدە بێگومان هاوڵاتیەکە بۆی هەیە داوایەکی متردد با بڵێن داوایەکی پێچەوانە لەسەر دەزگا ئەمنیەکان ڕەفع بکات و داوای تەعویزی مادی و مەعنەوی بکات لەم دەزگا ئەمنیانە. عەلی عەبدوڵا نیشتەجێی ناحیەی قەسرەی سەر بە قەزای چۆمانە و دوای 5 ڕۆژ لە زیندانەکانی هەولێر گوازراوەتەوە بۆ زیندانی کۆیە، بڕیارە لە سەرەتای ئەم هەفتەیە بە بڕیاری دادوەر ئازاد بکرێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی قەسرێ لە دەڤەری باڵەکایەتی.